ئێمە وەکو فراکسیۆنە کوردستانەکان داوا ئەوەمان کردووە چونکە بەو پێی کە چەند پەرلەمانتارێکی ئێمە ڕوبەڕووی ئەو هەڕەشە و تەجاوزکردنە بووە و بەلاشمانەوە کۆنتڕۆڵکردنی ئەم حاڵەتە ئەکارێکی زۆر قورسە بەو پێی کە دەیان هەزار کەس هاتوونەتە ناو پەرلەمانەوە بەڵێ کامێراکان هەن دەتوانێت هەندێک دەستیشان بکرێ بەس پێم وایە دۆخی سیاسی عێراق ئێستا لە دۆخێکی ئەوەندە ناهەموار و ئەوەندە گرژ و ئاڵۆزایە بەتایبەتی لە نێوان تەیاری سەدری ولایەنەکانی ترە پێم وانییە تەیاری سەدری بچێتە ژێرباری ئەو حاڵەتە و بەڵام دەتوانی وەکو کوتلە داوای لێبوردن لە ولایەنانە بکا وەک چۆن لە ڕابردوودا داوای لێبوردنی لە سەرۆکی فراکسیۆنی کوتلەی فەزیلە کرد.